لە پاش سێ ساڵ پەخشکردنی کەناڵی NRT، ئێمە لەم بەرنامەیە ڕای هاوڵاتیان ئەپرسین سەبارەت بەوەی کە ئایا سەیری کەناڵی NRT ئەکەیت؟ هۆکاری سەیرکردنی تۆ چییە بۆ کەناڵی NRT؟ گەر ئەتەوێ هەواڵەکانت وەک خۆی پێ بگات. گەر ئەتەوێ دوور لە لایەنگری حزبی و ئایدۆلۆژی ڕووداو و هەواڵەکان ببیستیت. ئەگەر بەڕاستی دخوازی بزانە بە چ دەرباز دبێ لەێ هەرێمێ؟ ئەوە بینەری ئێن ئاڕ تی بە. شەوانە کاژمێر هەشت گەشتی فراوانی هەواڵەکان بە دیالێکتی سۆرانی. لە دەمژمێر دەی شەف گەشتان و چان بە دیالێکتێکا کورمانجی. بێ ئەوەی بەرژەوەندی یان مەبەستمان هەبێ لە گواستنەوەی ئەم هەواڵ و ڕووداوانە. تەنها مەبەستمانە سەرچاوەیەکی هەواڵی ئەهلی هەبێت کە هەموو هاوڵاتیانی کوردستان متمانەیان پێی هەبێت و جێی بڕوای ئێوە بێت. ئێمە هەندێک ناوبڕمان هەیە کە لە ناوبڕانەدا ڕای هاوڵاتیانی تیایە، ئەم هاوڵاتیانەش سەربەستانە ڕای خۆیان ئەڵێن، لەم بەرنامەیەشا کۆمەڵێک ڕای تر وەرەگرین سەبارەت بەوەی کە ئایا تۆ سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بۆیە سەیری ئێن ئاڕ تی ئەکەم لەبەرئەوەی ئاوێنەیەکی ڕوونە لەناو هەموو ماڵێکدا. کەناڵی ئێن ئاڕ تیم خۆشەوێ بۆیە سەیری ئەکەم. کەناڵێکی بێلایەنە، سروشتی ئینسان و مرۆڤەکانیش وایە کە حەز بە بێلایەنی ئەکەن. ڕاستگۆیانە هەواڵەکان و هەموو بەرنامەکان بە ئێمە ئەگەیەنێت. کێشەکانی گەنج ئەخاتە ڕوو. کەناڵێکی ڕاستگۆیە. هەواڵەکان لەوە ئەبینم و هەواڵی چاکی شەو ڕژێ. ئارەوەڵا سەیرەکەم. بۆ سەیرەکەیت؟ کەناڵێکی زۆر ڕاستگۆیە بۆیە کەناڵێکی ڕاستگۆیە هەرچی شتی ڕاستە دەریەخات. سڵاو سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆ سەیری ئەکەی؟ وەڵا شتەکانی بەرنامەکانی بەرنامەکانی من جوانە ڕێک و پێکەوە. بەڵێ. بۆ سەیری ئەکەیت؟ وەڵا ئیتر زۆر شتێکی تیایە واقیعیە بۆیە سەیری ئەکەم. تۆ وەکو کاسبکارێک باشە کەناڵی ئێن ئاڕ تی سەیری ئەکەیت؟ زۆر بە تەبیعیە بەلامەوە سەیرکردنی کەناڵەکان بەلای منەوە بەس کەناڵی ئێن ئاڕ تیە. بەڵێ بۆچی کەناڵی ئێن ئاڕ تی؟ وەڵای کەناڵی ئێن ئاڕ تی کەناڵێکی ڕاستگۆیە کەناڵێکە تێگەی لە ڕاستیەکان ڕاناکات تێگەی ئەوەی بە ڕاست و دروستی بزانێ پەخشێکە. سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی بە ڕاشکاوی؟ بە تەئشی سەیری ئەکەم. بۆچی سەیری ئەکەی؟ کەناڵێکی ڕاستگۆ و بە حەقەت بە دڵمە یانی هەموو بەرنامەکانی ڕێک و پێک و هەواڵەکانیش بە ڕاستگۆیی ئەگەیەنێت لەبەرئەوە بە حەقەت زیاتر بە دڵمە. باشە هەستەکەی ئەم کەناڵە لەگەڵ دروشمەکەی خۆیەتی بێلایەنە؟ بە تەئشید بێلایەنە زۆر تەئشیدم کە بێلایەنە و زۆریش پێ خۆشحاڵم کە سەیری ئەکەم چونکە بە بێلایەنە ئەیبینم. پرسیارێکە لێ ئەکەم بە ڕاشکاوی جوابم بەیتەوە سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆ سەیری ئەکەی؟ وەڵاهی لە چاو کەناڵەکانی ترا کە سەرکەوتووترین کەناڵە یانی لە هەموو بوارەکانا بە تایبەتی لە بواری هەواڵەکانا کە ڕاست بۆ ڕاستگۆیی پێوە دیارە زیاتر. سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆچی سەیری ئەکەیت؟ وەڵایی هەر ئەعتیادی بکرد وەکو بەرنامە وەکو بەرنامەکانی تر وەکو تەلەفزیۆنەکانی تر سەیری ئەکەم. ئێستا ئێمە لەگەڵ کۆمەڵێک هاوڵاتیین لە نانەوخانەیەکە لەوانیش دەپرسین ئایا سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ سڵاو لێبێت. سڵاو لە تۆش بەقوربان. سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆچی سەیری ئەکەی؟ وەڵایی لەبەرئەوەی کەناڵێکی سەرکەوتووە. بەڵێ. با بزانین ئەم هاوڕێمان وتی چی؟ وەڵا من شکور تەماشای ناکەم. بۆچی تەماشای ناکەی؟ بە ئارەزوو. دەست خۆش بێت. سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ وەڵایی کوردی بادینی. تۆ وەکو گەنجێ سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ وەڵا دایم بە تەئکید. بۆچی ئاوا دایم بە تەئکید؟ وەڵایی کەناڵێکی ڕاستگۆیە، کەناڵێکە لەگەڵ مەعاناتی گەنجدایە، لەگەڵ مەعاناتی کۆمەڵگادایە بەڕاستی دەگەی کەناڵێکە هەموو ڕاستیەکان دەکاتە ڕوو بەڕاستی ئێمە زۆر زۆر سوپاستان دەکەین و من هەمیشە وەکو خۆم وەکو گەنجێک بینەری دایمی کەناڵەکەتانم تەئکید. ئێستا ئێمە کەسێکمان لەگەڵا بوو و لە بەرنامەکەشدا دایانین وتی من شکور سەیری ناکەم ڕاکەی تۆ لەگەڵ ڕاکەی ئەوا جیاوازە. وتی شکور سەیری ناکەم دەڵێم من ئەڵێم شکور سەیری دەکەم تێدەگەی لەبەر چی لەبەر ئەوەی کە بەڕاستی کەناڵێکی ڕاستگۆیە کەناڵێکە لەگەڵ مەعاناتی کۆمەڵگەدایە کەناڵێکە لەگەڵ مەعاناتی خەڵکدایە لەگەڵ مەعاناتی گەنجدایە جا من وەکو خۆم لەوانەیە چەندین مەعاناتم هەبێت تێدەگەی. بەڵام بە تاکید بینەریشتانم لەبەرئەوەی کە کەناڵێکە لە کوردستاندا سەربەخۆیە و کەناڵێکە ڕاستگۆیە کەناڵێکە هەموو ڕاستیەکان ئەخاتە ڕوو. سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ بێگومان بەردەوام. بۆچی سەیری ئەکەی بەردەوام؟ وەڵایی کەناڵێکی هەقە کەناڵێکە نزیکە لە ڕاستیەکانە ڕاستیەکان لە خەڵک ئەگەیەنێ خەڵک هۆشیار ئەکاتەوە لە ئاستی ئەو سەرپێچیانەی کە هەیە باشەکان خراپەکان تا بڵێی کەناڵێکە خەڵک لێی ڕازیە لەناو خەڵکا جێگەی خۆی کردۆتەوە بەڕاستی. سڵاو سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆ سەیرەکەی؟ وەڵا ئیتر بەرنامەکانی بەپێزە ئیتر شتی جوان پێشکەشەکەن بە هەقەت معاناتی خەڵکیش پێشکەشەکەن زیاتر هۆی ئەوەیە. بۆیە سەیرەکەی؟ بەڵێ بۆیە. دەستان خۆش بێت سەرچاو. خاڵ گیان چۆنی؟ زۆر سوپاست دەکەم. بژی سوپاس بۆ تۆش. سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ کەناڵی ئێن ئاڕ تی لە ناخی دڵما گڕی گرتووە. بۆیە سەیریشی ئەکەی؟ بۆیە سەیری ئەکەم گەندەڵیەکان ئەخاتە ڕوو و داهاتی خەڵکی کوردستان دابەش ناکرێ بەسەر فەقیر و هەژارانا لە پێناوی کورسیەکانی ژێریانا. هەست دەکەم کەناڵە بێلایەنانە کارەکات؟ هەست دەکەم ئەو کەناڵە بێلایەنانە کارەکا و زۆر کەناڵێکی ڕێکوپێکە. زۆر سپاس بۆ تۆ. سڵاوتان لێبێت بەڕێز سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆچی سەیری ئەکەی؟ وەڵا لەبەرئەوەی شتەکانی واقیعەتە و ڕاستن. ئەوە هۆکاری سەیرکردنەکەی تۆیە؟ بەڵێ. هەستەکەی بێلایەنی خۆی پاراستووە کەناڵی ئێن ئاڕ تی؟ بەڵێ بێلایەنە شتەکان بە واقیعەت بڵاوەکاتەوە بە ڕاستگۆیی. سڵاوتان لێبێت چۆنی قوربان گیان هەموو کاتێک تۆ باش سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆچی سەیرەکەی هۆکاری سەیرکردنی تۆ چیە بۆ کەناڵی ئێن ئاڕ تی؟ وەڵایی ئەوەی ڕاستی بە زۆری کات کە ئێواران سەیری ئەو کەناڵە ئەکەم هەندێ شتی باشی تیایە بۆیە سەیری ئەکەم سەرنجم سەرنجم ڕاکێشێ. وەکو ئەی هەواڵەکان؟ هەواڵەکانیش بە عام سەیرەکەم زیاتر لە. هەستەکەی بێلایەنی خۆی پاراستوە کەناڵی ئێن ئاڕ تی؟ وەڵای بڵێم چی ئەگەر ئێستا بڵێم بێلایەنە خەڵکی تر هەیە زۆر کەس هەیە ئەڵێ بێلایەن نییە لەوە خۆت خۆ وەکو خۆم تەبعەن بەلێ بەلێ بە بێلایەنی ئەزانم ئەو قەناڵە. هەمان پرسیار لە بەڕێزێ سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بە تاکید. بۆچی سەیرەکەی هۆکاری سەیرکردنی تۆ چیە؟ وەڵایی زیاتر حەقیقەتی ڕووداو و هینەکان دەرەخا و کەناڵێکی هەست دەکەم هەر بە هەمان شێوە. تۆ توانی ئێمە مونتاجیشی ناکەین لاشی نابین قسەکەت و ئەگەر مەسەن هەست بە بێلایەنی ناکەی توانی بڵێی بێلایەنی یان خۆ سەیری ناکەیت. وەڵای نا من سەیریش یەکەم و هەستیش دەکەم کە کەناڵێکی بێلایەنە بەڕاستی خۆشم بێلایەنم هەردووکمان لێرە ناژین دەمێکە تەقریبا حەڤە هەژدە ساڵێکە لێرە نین لە ئەڵمانیا ئەژین بەس من بەش بە حاڵی خۆم هەر بێلایەنیشم حەزم لەو کەناڵەیە کە سێرێکم هەندێ شتی حەقیقی تیایە کە باس دەکرێت کە پیشان ئەیرێ کە باسی معاناتی خەڵکە کا بەڕاستی خەڵک فەقیر و هەژارەکە. زۆر باشە بەڕێز لە پرسیارێک لە بەڕێز دەکەم تۆ کە لە ئەوروپای لە ئەڵمانیا ئەژیت ڕەنگە مەسەن هاوڕێت هەبێت و کەسوکارت هەبێت لێیە ئەوان چۆن سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەن هەمان ڕەئی تۆیان هەیە یاخود سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەن لە دەرەوەی وڵات؟ بە تەئکید زۆر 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 کەس هەیە لە دەرەوە زیاتر سەری کەناڵی ئێن ئاڕ تی ئەکا یان کەناڵی کەی ئێن ئێن ئەکا بەڕاستی ئەوانەی کە لە ئەوروپان زیاتر پشتگیری حەق ئەکەن ئەوانەی کە لێرە بڵێن داماون فەقیرن هەژارە خەڵکەکانی دەرەوە بەڕاستی پشتگیری ئەو کەسانە ئەکەن کە لێرە چەوساون بەڕاستی خۆشحاڵم بژی کاتێکی خۆش بەخۆبان. وەڵا شتی ڕاستەوخۆی پیشانات و خەڵکەش بە عام هەمووی سەیرەکە و حەزی لێکە دەچاوم ڕێزێکە. با لە ئەو کەسە بپرسین کە شتی لێکڕێت. سڵاو لێبێت. سەیری کەناڵی ئێن ئاڕ تی ئەکەی؟ بەڵێ. بۆ سەیری ئەکەیت؟ وەڵایی کەناڵێک تر بە دڵمەوە سەیری ئەکەم و. بۆچی بە دڵتە؟ مەسەلەن چی وای لێکردی کە. ڕاستگۆن. ڕاستگۆی وای لێکردی کە سەیری. بەڵێ. ئێرە کەناڵی ئێن ئاڕ تییە. لە پاش ناوبڕێکەوە لەگەڵمانا بن. دوور مەکەونەوە.